بۆ هۆی کارە مرۆییەکان و ئەو قوربانیانەی کە بە جەستەی داوێتی لە ناوبردنی مینەکاندا وشیار بیاوێڵەیی بووە تا کەسایەتیەکی دیار و ناسراو بۆ ڕێزگرتن لە ماندووبوونەکانی هونەرمەندێکی هەڵەبجە پەیکەرێکی بۆ دروست کردووە. شایانی ئەوەیە کە وەک سمبولێکی گەورەی مرۆڤایەتی سیر بکرێ و لە هەر وڵاتێکی تر بواە ئەم پیاوە بە سەدان خەڵات و ڕێزلێنانی بۆ ئەکرا و دەیان فیلمی دیکۆمنتاری و یان فیلمی سینەمایی لەسەر دروست ئەکرا. ئێمەش وەک ئەو پیشەی خۆمان لە بواری هونەری پەیکەرسازیە هەستمان بۆ فەراغە کرد کە ئێمە بتوانین ئەو فەراغە پڕکەینەوە. لەگەڵ وشیار بیاوێڵەیی دەچین بۆ بینینی کارکردن لە پەیکەرەکەی ئەو دەڵێت هێندە دڵخۆش بووم بە کارەکە وا دەزانم قاچەکانم بۆ گەڕاونەتەوە. زۆر جوانە دەست خۆش وەڵای جوانە دەست خۆش گاڵەکەی جوانە ماشەڵڵا. ئەوش ئەڵغامەکەوانیە؟ بەڵێ جوانە. من بەڕاستی ئەو شوێنانە کە پاکم کردوێتەوە شوێنەکان ئێستا بە ناوی من و ناونراوە وەکو مزگەوت و مەکتەب و قوتابخانە و سەرچاوی ئاو و شاخەمانە کە بە ناوی من و نراوە. بەڕاستی ئەوە زۆر دڵم پێ خۆش و هەستمە کرد کە قاچەکانم لە دەست نەداوە. ئەم پەیکەرەش کە دروست کراوە بۆ من هەر هەمان هەڵوێستمە. پەیکەرەکە دامەزراوەی کەریمی عەلەکە سپۆنسەریان کردووە و بەرزیەکەی 3 مەتر و نیوە و بە مادەی پۆڵستەر دروست کراوە. کۆترێکی ئاشتی بەدەستەوەیە و ڕاگرەکەشی لەسەر قەباغێکی مینە بڕیارە لە شەقامێکی هەڵەبجەدا دابنرێت. فۆرمەکە بەگشتی تعبیر لە کەسایەتی کاگوشیار بوو ئەو قوربانیدانە کە بۆ مرۆڤایەتی کردوێتی و مینێک لە ژێرپیەکانێتی واتە ئەو بەبەردەوامی لە جەنگێکایە لەگەڵ مینە. بەڕاستی هەمیشە گیانی خۆی بەخت کردووە لە پێناو پاگڕاگرتنی ژینگەی کوردستان و گەڕانەوەی ژیان بۆ ئەو شوێنانەی کە ژیانی لێزەوت کراوە. وشیار بیاوێڵەیی دەڵێت لە ماوەی 38 ساڵدا زیاتر لە 2,300,000 مینم لە شوێنە گەشتیاری و گشتەکاندا هەڵگرتووەتەوە. لە ماوەی سەردەمی شاخواتە لەم 38 ساڵەدا من زیاتر لە 2,300,000 ئەڵغامم پاک کردووەتەوە بە هەموو جۆرەکانی و جاری وایە چوومەتە شوێنی و هەر بە مەرجەب ئەڵغامی تیا بووە. ئەڵغامەکان بە سیارە بارم کردووە بە سیارەکانی کاک فەتاح و کاک یونس واتە کۆکۆیی. فوادی پەیکەرساز دەڵێت لە ڕابردوودا پەیکەرێکی دیکەم لە هەڵەبجە دروست کردووە بەڵام شوێنێک نەبوو تا لێیدا بنێم و پارێزراو بێت. دەخوازم شارەوانی شارەکە شوێنێکی شیاو بۆ پەیکەرەکەی وشیار دابین کات تا لەوێ دای بنین. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.